لە دوای 23 ڕۆژ وەرگرتنی هەموو ڕۆژێک 50 هەزار بەرمیل نەوت لە کۆمپانیای سۆمۆ و پاڵاوتنی لە ناوخۆ، ئێستا هەم نەوتی سپی گران بووە، هەم بەنزین گرانتر بووە، هەم گاز گرانتر بووە. بێزەحمەت لێرەوە ئێمە داواکەین لە وەزیری سامانە سروشتیەکان پێمان بڵێ 50 هەزار بەرمیل نەوت لە کوردستانە چی لەکەی؟ ئێوە 50 هەزار بەرمیل نەوتان وەرگرت بۆ ئەوەی بەرمیلێ نەوتی سپی ماڵان بە 30، 40، 50 هەزار بدەن بە خەڵک، ئێستا بە 104 هەزار پێ فرۆشن. ئەمە فرۆشتنم بازرگانیە لە پاڵاوگەی خۆشتان بەرهەمیێنن ئەی پاڵێون. بەنزین لە بری ئەوەی 450 دیناری دابەشکەی هاوشێوەی شارەکانی تری عێراق، عێراق وڵاتێکی گەندەڵیە ئەوە ئەزانین، بەڵام بەنزینە فرۆشن بە خەڵک بە 450 دینار. ئێوە ئەو نەوتەی ناوخۆ چی لەکەن کە بەنزینی لێ بەرەمێنن بۆ بە 1100 دینار و 900 دینار بە خەڵکی فرۆشنەوە؟ کوا بەنزینی 450 دیناری کە ئێوە هەموو ڕۆژە 50 هەزار بەرمیلتان بەو پاساوە وەرگرتەوە؟ بە پێچەوانەوە ئێستا بەنزین لە کوردستانە لیترێک 50 دیناری چۆتە سەر. ئەی نەوتی سپی ماڵان کوا؟ بۆ نەوتی سپی ماڵان بە 40 هەزار 50 هەزار دابەش ناکەن؟ ئەگەر وەزیرێک هەیە بە ناوی وەزیری سامانە سروشتەکان، بەڕێزیان هەیە و ئەیناسین، قسە ئەەکەم بە ڕۆژی ئاشکرا بە ئاویش بێت پێمان بڵێ هەموو ڕۆژێ 50 هەزار بەرمیل نەوت چی لەکەن؟ ئەی پاڵێون بە بازرگانی بە خەڵکی ئەفرۆشنەوە. بە بەنزین و نەوت و گازیش 200 دینار گران بووە و ئەو پارێشی کە لە فرۆشتنەکە دەستێکەوە ناچێتە خەزێنەی گشتی.